بەڕێزان سڵاوتان لای بێ بەخێبێنە بۆ پارتی نوێمی چاپتری سێمی ڕۆبینز و پارتێکەکەمی تیش و ڕیپێر هەوڵڵین ئەم تیش و ڕیپێرە بە سێ پارت بکەین. تقریبا ڕەنگە بڵی چاپتری سێ تۆزێک زۆر بوو، بەڵام تقریبا بەم شێوازدا بەشمان کرد. 6 پارتی بۆ ئەکیوت بوو و 2 پارتی بۆ کڕۆنیک بوو و تقریبا 3 پارتی بۆ تیش و ڕیپێرە. ڕەنگە پرسێگەلی باشە خۆ تیش و ڕیپێر لە پەرە 130 تاوکو لاپەڕە تقریبا 111 هەروەکو کڕۆنیک وایە. بۆچی بە 2 پارتمان کرد؟ چونکە خۆی ئەم کتێبە جوان دایڕشتووە، وا دێنەوە کە تۆ تیش و ڕیپێر بە 3 پارتێ بگەی. 3 پارتی کورت. پارتێکەمە تەنها ئۆڤەرویوک و ئینترۆدەکشنێکە پێەیە هەتاوەکو ئێرە. پارتی دووهەم تقریبا بە دیتێل باسی ڕیپێرەکەت بۆ کات چۆنی ئەنجۆجێنەس و ئەوەکات. و پارتی سێهەم کە ئەم پارتی لێرە کۆتای پێێت، پارتی سێم باسی بکات کە ئیگزامپڵەکانی تیش و ڕیپێر لە خەسقانەیە کلینیکەڵ چۆنیە، جیاوازیەکە لە بینی فێرست ئینتێنشن و سێکەند ئینتێنشنە و هەنێک نەخۆشتەیەگە دیقەتێها ئەم جۆرانە بەڕەسم لە کلینیکەڵە تو ئەم شتانەت هەیە بۆ داسەکات. ئێستا حالێن با لە پارتێکەکەمە دەست پێگەین کە مۆزوعی ئۆڤەرویوە. لەم پارتێکەمە پێت ئەڵێ ئەکرێ شانە دوو عاقیبەتی هەبێت، تەواو دروست بێتەوە یان تەواو دروست نەبێتەوە بە بەستەرە شانەیەک پڕ بکرێتەوە. باشە؟ اینجا جگەلەوە ئێمە چەند جۆرخانەمان هەیە و ئەم جۆرخانە چۆنی ئەتوانن ڕیپێرکەن. باشکاتە سەتا بە باسی چگەین باسی ئۆڤەرویو تیش و ڕیپێر. خۆی ڕیپێر ئەتوانین لە جەتی هێڵینگەشای بەنایبێنین کاتە تۆ بڵی ڕیپێر تۆ بڵی هێڵینگ فەرقی نییە، بەڵام خۆی تۆزێک جیاوازیشمان هەیە لە بینە دووشەیە، چونکە ڕیپێر تەنها بۆ ئەو بەکارێت دروست بوونەوەی پارەنکایمەڵ تیشووی ئۆرگانەکە، یاین خانەکانی ناوی ئۆرگانەکە لەگەڵ بەستەرشانەکەی دووربەری. بەڵام هێڵینگەوەیە کە سەر ڕووی ڕووکەشەشانە ئەها بەستەرشانە ڕووکەشانە لێک جاکەڕەوە، ڕووکەشانەکە سەر ڕووەکەی یەک ئەگرێتەوە. بەڵام تو لێرە بڵێ ڕیپێر بڵی هێڵینگ فەرقی نییە. کاتە ریفers to the restoration of tissue architecture تۆ بزانە کە ئارکیتێکچەری شانەکە وەک خۆی لێتەوە و فانکشنەکەشی ئەگەڕێتەوە ئافتر ئینجری ئەگەر لە توانایە هەبوو. کاتە ئەم خاڵمە بڵێ ئەگەر لە توانایە هەبوو، چونکە ئەکرێت لە توانایشە نەبێت. By convention, repair used for parenchymal and connective tissue لە کاتێکە هێلینگ بۆ surface epithelial. کێشەمانێ بڵاوەڵە these distinctions are not based on biology. ئەڵێ ئەم جاکاریە قیبە biology نیە. اینجا we can use the terms interchangeably. ئەکرێت تۆ بڵی repair و healing هەمامانە هەیە. ئەوە زۆر شتێکی وا گرنگ نییە. اینجا critical to the survival of an organism is the ability to repair the damage caused by toxic insults and inflammation. کەواتە تۆ بۆی کە ئۆرگانیزمێک زیندەوەرێک بمێنێتەوە ئەبێ بتوانێ ئەو شتەی کە دەرەکیە و زەرری لە ئەیە بیکات دەرەوە، و لەگەڵ ئەوەی کە کردوتە دەرەوە ئەم شتە چ زەرێکیەوە لەناو جسمی ئەم زیندەوەرەیە بتوانێ خۆی لە زەرەکانیش پاک کاتەوە. کەواتە چ لە هۆکاری نەخۆشیەکە و چ لە دەرئەنجامەکەش خۆی پاک بکاتەوە بووی کە ببێنێتەوە. Hence, the inflammatory response to microbes and injured tissue not only serve to eliminate these danger. بەس تەنها ئەوە نێت کە تۆ خۆت بپارێزی، بەڵکو also sets into motion the process of repair کەەوە باسمان کرد لە کڕۆنیکاتۆ M1 هەیە ماکرۆفێج M1 کە بە کلاسیکل pathway کەوێتە ئیش ئەو بۆ inflammation و M2 ئەگەر بکەیتە ئیش بە alternate pathway ئەو بۆ repair. Repair of damaged tissue occur by two process. یان ئەوە تا یەکەم یا ئەو تا یەکەم چیەکات؟ یەکەم regeneration یان ئەو تا دووەم scar formation. Regeneration چییە؟ which restores normal cell. خانەکان هێنەوەشنی خۆیان لە ڕووی تیشو ئارکیتێکچەرەوە ڕێکەبێتەوە لە ڕووی فانکشنیشەوە چاکەبێتەوە. ئەی جۆری دووەم scarring. Scarring دیپۆزیشنی connective تیشووە، کۆلاجین دائەنرێت، ئەمە ئەکرێ سەپۆرتی تیشوەکە بکە، تیشو ئارکیتێکچەر پڕبێتەوە، بەڵام ئەکرێ فانکشن نەگەڕێتەوە. ئەگەر دیقەتی ئەم ڕەسمەبی زۆر جوانە. نۆرمال سێل ئەگەر تووشی ماڵ سوپەرفیشل ئینجری سەر ڕووی شتەکە تێکچێ بە ئاسایی ریجنریشن نکات و ریستۆری خانەکان نکاتەوە، بەڵام ئەگەر سڤیر ئینجری بوو ئاگەر دیقەت بی دیپە ئەو کاتەکە دیقەتی ها فایبربلاستی تایە و ئەم شانە کە لێرەیە دانراوە کۆنێکتیش و لەمەی ناچێت لەوەی دەوروبەری، بۆیە ڕاستە لە ڕووی تیشو ئارکیتێکچەرەوە کرێ پڕبوو بێتەوە بەڵام فانکشنی دەستیابێت. Regeneration. Some tissues are able to replace the damaged components and essentially return to normal state. ئەم شتە پێی ئەوترە regeneration.
ئێستا پێڵە ریجنریشن ئەکرێ چۆنی ڕووبات. Regeneration may occur by proliferation ئەمە یەک یعنی خاڵ یەک ئەکرێ proliferationi differentiated cell bit that survive the injury and retain the capacity to proliferate بەتایبەتی hepatocyte in the liver in other tissues particularly epithelia of skin and intestine tissue stem cells and their progenitors contribute to the restoration of the damaged tissue. يعني ئەم قسانی چی؟ ئەم قسانی ریجنریشن ئەکرێ بە دوو هۆکار ڕووبا ئەمە یەک ئەمە دوو ئەین بدوو شێواز پڕ بێتەوە یان ئەوە تا ئەو خانەی کە خۆیان ئاسایی differentiated ئەمانە ئەوکو چۆن بڵێ ئیسکەیپی ئینجریەکەکەن تووشی زەبرەکە نابن ئەمێننەوە و توانای ئەوان هەیە کە چی بکەن کە مایتۆسس بکەن مایتۆسس باشە بوونە هێپاتۆسایتەکان ئەمێننەوە هێپاتۆسایتەکان هێپاتۆسایت ئەوانەی کە ئەمێننەوە توانان هەبێت کە بچنەوە سێل سایکڵ مایتۆسس بکەن خانەکان دروستەکەنەوە ئەمە بە differentiated cell ئەی ئەگەر differentiated cell نەبێت ئەو کاتە بە stem cell ئەگەر بۆ stem cellەکە نمونەی سکین و ئینتێستن نەهێنمەوە هەر نمونەی جگەرەکە بێنمەوە زۆر ئاسان تێگەیت ئێمە بووی کە لەو stem cellش تێبگەین ئەبێ بزانین کە stem cell لە چاپترێکا خوێندومانە کە دوو جۆرە stem cell دوو جۆرە جۆرێکیان پێی وترێ توتی potential ئەم توتی potential ئەوەیە کە لە ئیمبریۆ توتی potential stem cell ئەمە ئەو جۆرەیە کە لە ئیمبریۆیە ئەبێت بە هەموو جۆرە شانێک نێرڤسە مەسڵە کۆنێکتیشۆ هەر شتێکە واز لەمە بێنە ئیشان بەمە نییە stem cell ترمان هەیە پێوترێ adult stem cell ئەم adult stem cell ئەوەیە کە تایبەتە بە شانێک بۆ نمونە adult stem celلی liver تەنها و تەنها هێپاتۆسایت دروستەکات کە ئەم stem cellە کەوتە ئیش بەس هێپاتۆسایت دروستەکات کەواتە stem cellەکانی liver کە adult stem cellن ئەتوانن ببنەوە بە هێپاتۆسایت جاجوان دیقەتی ئەو جیازێ بە تۆ هێپاتۆسایتێک خۆی هەبێت یەک دانەبێت ببێت بە دوانی تر فەرقی هەیە وەک لەوەی کە stem cellێک ببێت بە هێپاتۆسایتێک ئەم هێپاتۆسایتەکە دوو هێپاتۆسایتی لێ بێتەوە بەس ئەم stem cellەکە ئەم stem cellە چی بێت دابەشێت بۆ دوان دانیشان هەروەکو stem cell منێتەوە دانیشان ئەبێتە هێپاتۆسایت ئەم جۆرە هەر لە چاپترێکە باسمان کردووە مۆزوعی ئەوەی کە asymmetric division ئەم شێوازە ئەکرێ regeneration ڕووبات ئەمە وەکو سەرەتایەک بووی کە تێبگی بزانی stem cell چۆنی شانەکەت بۆ گێڕێتەوە ئەگەر stem cell نەبێت چۆنی differentiated cellەکە بۆ چاکاتەوە هیوادارم تێگەشتمن لەوە بۆی کە جوانتر شتێبگەن پشتن بۆ چاپترێک لەوێ stem cell باس کردووە باش کاتێت تۆ بێ لەو ڕستە تێبگەیت کە regeneration ئەکرێ may occur هەر لە differentiated cellەکان کە سۆرڤایڤیان کردووە بە مایتۆسس باشە هێپاتۆسایتەکان لە لیڤەرە ئەیکەن لە هەنێتی ژووترا یان ئەگەر بژڵێن هەر لیڤەر ئەکرێ ئەدڵ ستێم سەڵەکەی ببێتەوە بە هێپاتۆسایت بە مەرجێک توانای ینی دروستبوونەوە مابێت ئێستا لە خوار باسەکەین however mammals have a limited capacity to regenerate most damaged tissue and organ and only some components of this tissue are able to fully restore themselves مشکلەکە لەوەیە کە ئەم regenerationە لە جسمە کەمە بۆچی کەمە ئێستا لێرە باسەکەین کە جۆری خانەمان جیاوازە بە پێی جۆری خانەکان ئێمە ئەکرێت بە شێوازێک ڕیپێر ڕووبات کەواتەم یەکەم regeneration وەرە بۆ دووەم connective tissue deposition کە ئەمە مۆزوع گرنگەکەمانە و زۆرتر لە خەسخانە و گوشەمڵی تەعامل لەگەڵمان ناکەین if the injured tissue are incapable of regeneration or the supporting structure of the tissue are too severely damaged to support regeneration of the tissue cell repair occurs by the laying down of connective tissue fibrous tissue کەواتە سێکە چەند باسێکات ئەڵێ ئەو تا توانای regeneration نییە چونکە خانەکانی توانای مایتۆسیسیان نییە وەکو چۆن بڵێ permanent cell یان جەروا هەیە permanent cellش نییە ئەشتوانێت دابش بێت بەڵام تۆ یان جەروا هەیە stem cell ناتوانێت چونکە ستراکچەری
تیشو ئارکیتێکچەرەکە ئینتاکت نییە. بۆ نمونە ئەبسێسێک هەیە، شتێک هەیە بۆن لە لیڤەرە تۆ ئەبسێست هەبێ یا بۆنە ئینفلامێشن شتێک دەبێ ڕێگر بێ لە دروستبوونەوە ئەو کاتە دروست نابێت. لەو کاتەیە کۆنێکتیڤیتیش دانرێت. A process that may result in scar formation. Although fibrous scar is not normal, نییە, it usually provides enough structural stability لە ڕووی structure و پێکاتەیەوە جێگیری پێ ئەیات بەڵام لە ڕووی function دەسێت. That the injured tissue is able to function. طبعا مەبەستی چییە لەو function؟ مەبەستی ئەوەیە کە ئەکرێ خۆڕاگر بێت بتوانێت تقریبا وەکو جاران تۆزێک کەمتر هێشتا ئیشی خۆی ڕاپەرێنێت بەڵام هەرگیز و گوجران ئیش ناکات. کەواتە ئەم لە ڕووی پێکاتەیە و جێگیری پێات تاوەکو تۆزە فانکشنی بگەڕێتەوە. بەسەبەر حەڵبوونە لە لەبوونە لە دڵە ئەگەر پارچەیەک شوێنێک تووشی نەکرۆزس بێت ئەو ئینفلامێشن تووشەکات دوێگە کە بەسکار شوێنی ئەگیرێتەوە ئەو پارچەی دڵ لاواز بووە فانکشنی نەماوە وەلەو هەنێک ئێڤیدنس ئێساڵێ ئەکرێت تۆزێکیش باش بنەوە بەس هەتا ئێستا ئیش بۆ کرد کە باش نابێتەوە. The term fibrosis is often used to describe the deposition of collagen that occurs in the lung, liver, kidney, organ as a consequence of chronic inflammation or in myocardium after extensive ischemic necrosis infarction. اینجا شتی بیزانە ئەگەر هاتوو تۆ پارەنکایمەڵ ئۆرگەنێک بێت پێی ئەڵێی فایبرۆسس تێرمەکە ئەو بەکارێنیت. بەڵام ئەگەر سپەیس بۆشاییەک پڕکەیتەوە بۆ نمونە کاڤیتیەکانی جسم بۆ نمونە پێریتۆنیم و پێریکاردیل و پلورا ئەوە پێوترێ organization. If fibrosis develops in a tissue space بۆشاییەک occupied by an inflammatory exudate is called organization. Work kuchi as in organizing pneumonia affecting the lung كواقع هي بلورا أو مثلا كواتا tissue space بو organization أجرنا fibrosis بقى fibrosis خدي كي بسلا بينهم أو دو تيرمي fibrosis وش تليك جاكيتو كواتا تقريبا ما overview كو introduction بو لترمكات تيبغيت. After many common types of injury both هردو occur regeneration و scar formation بجدابن بمعني بدرجيك لريبيركا مثلا نكري لصادي ريجنريت بو بيتو لصانه ودي بس كاربر بيتو كواتا اوني بلي يا اوتا فول ريجنريشن يا فول سكار فورميشن اكري هردو جيت يقلبت. برحال both processes involve in the proliferation of cells and close interaction between cells and the ecosystem matrix. يعني تكلايك زور هلو موضوع يعني. We first discussed the general mechanism of cellular proliferation and regeneration, then the noticeable features of healing by scar formation, and we conclude with a description of cutaneous wound healing and fibrosis in parenchymal organs as illustration of repair. تقريبا سيبقى كأم تيشو repair بچن parta كان لريا part يقو دوسي أو مخم لريا رقم مشتنا أو رقم مشت بس زيادة جوان رقم كان مصريبته أو رقم سيم بس نمويا يعني part يقو دوسي بس هو ديار لكي سايكل ناس ريموتو برحال. اسا بعد كلمة بارتي كم اسا حاليا تقريبا زم دقيقة تاريخ رشتو بس introduction بو هي درم introduction كا حقيقي بيعبت. The regeneration of injured cell and tissue involves cell proliferation which is driven by growth factors and is critically dependent on the integrity of the ecosystem matrix. يعني تو growth factor هي growth factor أبي ecosystem matrix كا جنگيك بو دابين كا تاوكو إيشي خوي بكا لغير ريسبتر وبتواني یا بس سیگنالین مایتوسیس بکا یان بتوانه stem cell بخاطه ایش and by the development of mature cells from the tissue stem cell كواتا اگه یک شتکل نگید growth factor بجیه با مایتوسیس اگر نه stem cell اکیوت ایش باش. Before describing example of repair by regeneration the general principle of cell proliferation are discussed. يعني ستباسي موضوع growth factor بكين باباسي stem cell غنكين باش. cell proliferation signal and control mechanism طبعا كاتك على proliferation او يك هاني هيد كوجن خانك ايش بكاتو بيت بدوانيتر ما توتس بكات تقريبا. several cell types proliferate during tissue repair. These include remnants of the injured tissue which attempts to restore normal architecture, vascular endothelial cell to create new vessels that provide the nutrients needed for the repair process, and fibroblast sourcey fibrous tissue that forms the scar to fill defects
that cannot be corrected by regeneration. يعني بكردەکەی لەو شوونی کە ئینجر ڕوویاوە کۆمەڵەشتێک جێمێنێت یاوتە ئەو خانانی کە هێشتا نەمردون و ئەتوانن پڕیکەنەوە بمایتۆسس یان ئیندۆتیلەڵسەڵ کە بتوانێت ئەنجۆجێنس بکە یان فایبربلاست کە بتوانێت کۆلاژن دیپۆزیشن بکە. ئێستا سەرتا باسی ئەو ڕێمنەتەکان. The ability of tissue to repair themselves is determined by chi? By their intrinsic proliferative capacity and the presence of tissue stem cell. ئایا tissue stem cell وان هەیە؟ ئایا جۆری ئەو خانە لە بایلە quiescent یان permanent؟ کەواتە based on these criteria the tissue of the body are divided into 3 groups. ئەم لە بایل و ئەم stable کە quiescent ژی پێوترێ لەگەڵ پێمێنێتە لە چاپترێکە باسمان کردووە کەواتە کە تۆسی چاپترێکە کردبێت زۆر ئاسان لەمە تێگەیت حتا لە تریک شاوتم کە تۆ لە تیشو ڕێپێرە ئەم شتە فێرە بیت. Cells of this tissue are continuously being lost and replaced by maturation from tissue stem cells and by proliferation of mature cells. يعني ئەم زۆرە stem cellان زۆرە شوێنە نەگرێتەوە و خانەکانی ژەوانی کە ئەمێنەوە مایتۆسس دەکەن بۆیە پێمتە لە بەڵ سەلز چونکە continuously dividing. Labile cells include hematopoietic stem cells in the bone marrow and the majority of surface epithelia, وكو certified squamous epithelia in the skin, oral cavity, vagina, cervix, يا cuboidal epithelia of the ducts of the adrenal exocrine organ, وكو salivary gland, pancreas, biliary tract, yan columnar epithelium of the gastrointestinal tract, uterus, fallopian tube, yan transitional epithelium of the urinary tract. كواتە تۆ ئەم یانیانەم کرد ئەمە خاڵی یەک باشە ئەمە دوو باشە ئەمە سێ ئەمە چوار ئەمە پێنج ئەو هەمە ئێگزامپڵی پێیاویت باسکین بەرمونێکی زۆر جۆمەر بگرین کاتێک کە تۆ بە سابوون دەستە شۆری ئەوە دنیایەک سکین لێ بوویەوە یاکسە دنیای سکین بەشنایەت کاتەمانە زوو خۆیان تازەکەنەوە یان ئەگەر ئێوە هیستۆلۆژیان خوێند بێ گاسترۆئینتێستینەڵ تراکت زۆر نوێبوونەوەی هەیە باشە ئیتر لە شوێنێکە لە باڵسەڵت زۆر بوو ریسکی کارسینۆماشت زۆرە بۆچی وشەی کارسینۆمەکانات چونکە زیاتر ئپیتێلیەڵ دروستبوونەوەی زۆرە بەرحاڵ. These tissues can readily regenerate after injury as long as the pool of stem cells is preserved. حتى أقول stem cell هبت چاکەبنەوەی کێشانیە. Stable tissue ئەمانەی کە quiescent بەدەنگن چونەتە G0 طبعا ئەو جیۆمەستی گاب فەیزە ئەنی گاب 0 ئەو لە چاپتری نەوەسان لە چاپتری یەک بەرحاڵ. Cells of this tissue are quiescent in the G0 of the cell cycle and have only minimal proliferative activity in their normal state. لحال يسانا أمانة proliferation ناكن بلا ما قد هاتو أم خانة قد شمري لا تشون يكسر أسنو جيوانو إيشا كانوا بتاعتما للليفر عبين راوا. These cells are capable of dividing in response to injury or loss of tissue mass. Stable cells constitute the parenchyma of most solid tissue كو liver و kidney و pancreas. وهنا زين بس liver أوانيش أيكين بلام برجي كمتر. They also include endothelial cells, fibroblasts, smooth muscle cells. بهالحال the proliferation of these cells is particularly important in wound healing. With exception of liver, stable tissues have a limited capacity to regenerate after injury. يعني بس liver زور بجواني أتواني regenerate بكاتو بتو باساي أو عنتر to some degree أجر توزكيش regeneration كان بلام هشتا هرتوشي يعني injury أبن. إسأل أخوار نموني liver gringa. A permanent cell. The cells of this tissue are considered to be terminally differentiated بنو proliferative نين. proliferate ناكن لا post in the liver. permanent tissue كان عادي يكسر شوشة يكسر بلا muscle نيورون. أم دوان يكسر راسته خلهم كاتيجوريا خوان جاكنو أنت مصليش دو جورا يا وتا سكيلتلا ين وتا cardiac muscle. The majority of neurons and cardiac muscle cells belong to this category. لأخوة شباب skeletal muscle وكا بجرب بس أدونا كينش كودونا غرينكا. كواتا injury to the brain or heart is irreversible and result in scar. إتر regeneration يعني ثاوا سكاركات. Because neurons and cardiac muscle cannot regenerate. بجواني لك cannot regenerate. يقصى هي كاتيكاليك cannot regenerate أمل لناحية proliferation of سكات. limited stem cell limited stem cell replication and differentiation occur in some areas of adult brain
and there is some evidence that heart muscle cells may proliferate after myocardial necrosis. يعني لا على لهانك شنو بريناتو stem cell هي ولا هاردشا proliferation هي كاتو لو شي proliferation stem cell تيجت بلام امان لبريك الرجليكي زور كمان و بيويزنين وادا انين هر نبن باشتره جيجا لما whatever proliferative capacity may exist in this tissue it is insufficient to produce tissue regeneration after injury بويا ام قصوى قرأ cannot regenerate الامتحان بود هاتو علي cannot regenerate بلام اگروك و ديتيل لان بتيت علي evidence هي ك لبرينا stem cell هي ولا هاردشا proliferation هي برحال in جوار skeletal muscle is usually classified as a permanent tissue بلام اما satellite cell man هي attached to the endomysial sheet provides some regenerative capacity for muscle اتر satellite cell هنا tissue stem cell اكريبتوا خانك in permanent tissues repair is typically dominated by scar formation هذا شيء زال أبري يعني زال أبري لين scar formation هو نال يعني regeneration ناكات بلام زوزو كمان regeneration ناكات اما تيجش نكجور كاني خانة شيء overview كمان ورقت ايه سببين بو شيء ايه سببين بو ميكانيزم كا ايه سدر باشتي شيء كوميدي تمشام اما تقريبا نكسر كان او ذات الرنگ كوراكان زور خريجي يايوش دبن رنگ وانشي يعني كشكاني جاكارين تاخيني بتو ميثولوجي يوناني غريك ام يوني رنگ لاتن يعني رون بيت اما غادافواري دوا لو سينيا لو ديمانيا الشيء قصد لقل بروميثيس عقاد كبروميثيس اگر دي قدبن ها رسمي ام حلوهم هنا ام يقلا اگر دي قدبن ومانزاني وامال لنالياك او سكي اخوات برام ليات جيجري اخوات واگر دقتي سيريسه كمان توصل تاريخ مسري فيديو كام 4 دقيقه هر بو نوستالژي خوشتن يعني بيتن بتوشتا كان زوجون لم ديمنتيغن ك جيجري دروسه بتو برحال باس سبويل نكملتان خوش نامينت تيغن ك چوني اشتر روعات صحاني بس يقولان بوكم باش cell proliferation is driven by signals provided by growth factors and from the extracellular matrix باش اسباسي proliferation بوكا درباسي stem cells بناكا دوكا stem cell بوكات many different growth factors have been described some act on multiple cell types and others are cell type specific هني كان بعمل سرج زوربي إشاكات هني كان لسخاني تابل إشاكات برو تيبولي يك لشابتري يكا بس من كلوكا platelet derived growth factor epidermal growth factor transforming growth factor alpha transforming growth factor beta نازانم دنياك growth factor ما نهبو growth factors are typically produced by cells near the site of damage يا وتلين خانكاني immunity دور سكرت يا وتلين خانكاني أو منطقة دور سكرت برحال the most important source of these growth factors are macrophage that are activated by tissue injury أشكري epithelial and stromal cells produce some of these factors several growth factors are displayed at high concentration bound to extracellular component proteins أبس piano A all growth factors activate signaling pathways that stimulate DNA replication أول بقدر بوش أفريق بس ما أقولك كأما growth factor أبي بقى growth factor receptor بنوسرة كبا growth factor receptor ونوسا بيوي نوسا أو زي مثل بيوي بنوسرة هم بيوي بنوسرة كبيوي نوسا أو كاتا signal transaction بناو خانة أبعد كبناو خانة بردي وبمباسنجر وترانسكريبشن فاكتور نظام تجي دوكا DNA ديسكايركن يشي لو إيشانيكا growth factor إيكا DNA replication كمايتوسيسا أكري زيادة بكان كاتتو chapter يك ورا تيكالي تشو ريبيريكا زوجوان تيكيت while also fostering changes in the metabolism that promote biosynthesis of other cellular components كممبرينو organello proteina خريكا أكسنتي هندي ورقم خريب لهم organelles أو هندي لهم organelles organelles proteins that are needed for a mother cell to produce two daughter cells طبعا بس موضوعك وينك تو أم خانة DNA replicate كات أبي بيويست ميتوكوندريا دروسكا بيويست بون اندوبلازم رتيكولام أها بيكاتا كاين تيج دروسكات بو إك بتواني أم دو خانة أو بنا دو خاني سر بخول يك خانو. In addition to responding to growth factors, cells use integrin to bind to the extracellular proteins and signal from this integrin can also stimulate cell proliferations. يعني شرط نيته بس بالgrowth factor أمش تربات
ئەکرێ بە ئینتێگرن کە ئینتێگرینیش باسمان کردو چیە لە چاترێکا ئەکرێ ببەسرێ بە ئێکسسەرۆمەتریکس پرۆتینەکانەوە ئەویش ئەکرێ سیگنال بات سێل پرۆلیفرێشن ڕووبات. ئێستا باسی میکانیزم ئۆف تیش و ڕێجنێریشنەکەین چۆنی ئەو مایتۆسە ئالێریا ڕوئات بە تایبەتی لە لیڤەرە. وەرە کۆتەشا باسی وەکن ها خاڵی A و B دەناوە خاڵی Proliferation of hepatocyte following partial hepatectomy کەواتەوە مۆزوع ئەوەی کە دیفرەنشیت سەڵەکە مایتۆسس ئەکات بە growth factor. یان ئەو تا B liver regeneration from what? From progenitor cell واتە adult stem cell کە ئەبێت hepatocyte. باش. We will consider liver regeneration as a model of tissue regeneration because it has been studied extensively and illustrates the mechanism that underlies this process. بس كرني جگر بو tissue regeneration زور نمونيكي جوانا إحساسك. The human liver has a remarkable capacity to regenerate as demonstrated by its growth after partial hepatectomy. يشي لو صفة كان كجسم صفتك زور عجائب وسير سمرية أجا خوتان زور بس نديتالي أندام كان جسمه هيج أندامك أوند جوان أوند بدقيق تواني أم ليفرينيا كأوا وكو خوي دروس كاتو تو أتواني مثلا جگر بخشي بكسيك جگر كي خوي دروس بيتو هي أيش دروس بيتو زوزو شتيجي جوانا إسباسيكين which may be performed for tumor resection or for living donor hepatic transplantation. يعني جروا شيء بو بخشينية بو نتيومرك هي لا ليفرتا لا أبرد أقرتينرد خوي دروس بيتوا. جاي سابين بو أم رسمة بزين أما بوشي دامناوا أما لكتيب روبين سا وكو شمبلي باب تاقد نبيت أما تقريبا نو بارت هاتوين هر بوشكي بس يابتها كينو علمو أبتي بغيتو مشو خديش دراشتي كي جنب باسكالي ميثولوجيك إيميجي أم دروزبنوي ليفر شتيكي علمينية شتيكي أفسانية ميثولوجيكا is the regrowth of the liver of the Prometheus. It's a second Prometheus here, which was eaten every day by an eagle land Zeus or Nardra as a punishment for stealing the secret of fire and grew back overnight. لا شوا جگری دروس أبويوا وبروجكها يعني هلاكة إيجلك أحد جگری أخوات. طبعا راسي زور سيشن نكربو أمشتا حتى تقريبا أكو شون أكو يعني أو كساني كأميران كردو شيروكا تيكشتون ميش تقريبا هر أولا لا ميثولوجي كزانم بلاموي كتلبا كان هر توزك ريستان بينه دو أو نو بارتا أم موضوع كرتو بو موضوع أوي كبير أما طبعا لأفساني يونانية يعني هولبن اشتكت يبغن لأفساني يونانيو لو روا بيش دروزبوني إنسانيت لو أفسانية الأفساني يونانية بيش دروزبوني إنسانيت شرشي غير رياوة بيوتري the great war the great the great war لبيني شو شرويا لبيني تايتن كانوا هنا كان ريا تايتن زبلاحة كانه لقال أولمبيكس يعني خواكاني يعني gods of Olympics كشركة رؤيا تايتنا كان دوران كتايتنا كان دوران زوس وكشومبلي كزوس وكشومبلي gods of God كان بو طبعا أو كلمة كلمة يوناني بكاينم مثل مشي خواوند كان يا خواني ما بس يعني وشكا بغلط هنا كان يعني منكو وشي خوي بكاري هنما لأفسانة كيا زوس شيكر تايتنا كاني سجنكر ل هيل اوف تارتاروس كلجر زبيا دوزم تارتاروس شونه كلجر زبيا برحال زبلا حكاني بستوا بريزني كرد كتايتن كان دوران دو تايتن هبو لم شريا او زم لهني سورس علي بجدرن نكردوا يا لهني سورس علي يارمتي زوس الناوا اويش بروميثيوس برحال امناوا بروميثيوس براكي ابيميثيوس طبعا بروميثيوس نخو بخوتي يعني فورسايت ام كابرت وانا اويها بو كداهاتو بينت كداهاتو بيني وزانوتي كتايتنا كان دورين ببراكي على ابيميثيوس با اما شرنكين يارمتي خواوندا كامين اما لان سو صوالت مرحل كارمتي تايتنا كان ادورن زوس لبرامبرا ام دوانا وكسوملي سبيركات يعني كسوملي سزان نايات وكسزان نايات تاسك كان بيات تاسك يا بروميثيوس وابيميثيوس كبرنا سر زبي وكسوملي جاندروس كان وزوس هزي خواندكاني بيات كبتوانن ك لسر زبي جاندروس كان اتر اياد دس ابيميثيوس بلام اويه ك تواناي بيني دهاتوينيا مثلا كاتك توانا كان دابشك بسر زين دورانا نازنك تشياو بكيو ايا اوشت استفاده هي زري هي مثلا بونا هنك زندوري ولا كركب تواناي فريني باته
هەنێک زیندەوەری وای لەگەر کە توانای مەلەکردنی باتێ هەنێک زیندەوەریە کە وەکو چۆن بڵێ هێز و باز و نینۆکی تیژ ومانی پێیە ئەمە تا ئێستا ئینسان دروست نەکراوە بەڵام ئیترەوە بوو هەموو توانەکانی دابەش کرد کە هاتنە سەرەی ئینسان کە دروست بکرێت تەبەنە مەشنێک ئێستا باسەکەم هەمووی ئەفسانەیە ئەفسانەیە نییە کە هاتنە سەر ئینسان بووی کە دروستیکەن توانەکان هەمووی دابەش کرابوو هیچ توانێک نەمابوو بۆیە تقریبا پرۆمیتیەس هاتن ئینسان لە چۆمڕی خۆی لەمەد لە قۆڕ دروست کرد باشە لە شکلی گۆدەکانی ئۆلمپیس باشە بەڵام زووس وتی نابێت کە ئەمانە مادەم لە شکلی ئێمەن نابێت سیفەتی ئێمان هەبێت نەوەک مەسەن بوونە لێمان هەڵگەڕێنەوە هەر ئەبێ سیفەتی ئینسان هەبێت یعنی سیفەتی مۆرتاڵەتیان هەبێت واتە بمرن و وای لێکردن ئینسان گوتڵی ناسک بن بە ئەلێمنتەکانی سروشت مەسەن ئاگر و خنکان و ئەو شتانە بەرحاڵ بەڵام پرۆمیتیەس زیاتر میلی بەلای ئینسانەکان هەبوو ئیتر ئەو بوو کە کاتێک کە ئینسانەکان دروستکرا زووس کۆنسپتی ئەوەی هێنایە ناو ئینسانەکانەوە کە پێویستە کات کە خاوەندەکان بپەرستن شتێکیشی بوو داینان کە مۆزوعی ساکرفایسە واتە قوربانیکردن وای لێکردن کە مەسەن بۆنە گایەک بن بە عەرزە قوربانی بنێ و لەم قوربانەیە بەشە باشەکەی گۆشت و چەوراوەکەی بۆ خواکان بێت ما باقی بۆ ئینسانەکان بێت لە بەرامبەرە مەسەن خۆشی و ئەمانە ئەدرێ بە ئینسانەکان مەسەمونە ئەو شتانەی کە ئینسان پێویستی مەسەمونە خۆگەرمکردنەوە و پێویستی ئەمانە لەلایەن خۆکان و پێیان ئەدرێ ئەگەر ئەوان بەشە باشەکەی ساکریفایس بیەن بە خواوەندەکان بەڵام پرۆمیتیەس هات چی کرد گایەکیان سەر بڕی دوو قاپی هێنا دوو قاپ ئێستا ڕەنگە تۆزێ لاوەتەکە لەمان نابێت بەڵام هەوڵێم گەینەوە بم بەبەتی مۆزوعەکەی ئەوەی کە جگەر دروستە بێتەوە باش پرۆمیتیەس هات دوو قاپی هێنا دوو قاپ قاپێکیان گۆشتایی کە دەناوێرە گۆشتەکە گۆشت و شتە چەوراکی خستە ناوێرە بەڵام بە پێسێکی ناشرینی حیوانەکە دایپۆشی لێرە لێرە ئێسقانوشی دەنا ئێسقانوشت بەڵام بە چەوری ئەمەی داپۆشت بردی بۆ زووس ئەمەی هەڵبژارد بەڵام گۆشتەکە درایەوە بە ئینسانێت لە بنەزەم پرۆمیتیەس ئینسانی خۆشیستووە شتی کردو بەرحاڵ لە بەژۆنی ئینسانێت ئەو شتی کردووە زووس بەم شتە تووڕای بێت کە تووڕە ئەبێت توانای ئاگر لە ئینسانێت وەرەگرێتەوە لە تووڕەی یا لەبری کە هەڵی ئەنی پرۆمیتیەس هەڵی خاتانەوە ئاگر لە ئینسانێت ئەسەنێتەوە تەبە نازانم شتەکە گە زۆر بەدیتەڵ باسم نەکرد ئەگەر توانن ڕاست بکەنەوە چکە ڕەنگە من زۆر بیر نمابێت ئەم شتە چۆن نییە بەس من وا بیرمە زووس کە تووڕای بێت توانای ئاگر لە ئینسانێت ئەسەنێتەوە ئیتر ئینسانێت ئەکەوێتە تاریکیۆ و ئەکەوێتە سەرماوە و وەکو چۆن بڵێ تێکەچن پرۆمیتیەس چێکات ئەڕوات بە دزیەوە ئەنی سیفەتی ئاگر و توانای ئاگر ئەڕات لە هێفێستس و ئەثینا ئەسەنێتەوە باش کە ئەیسەنێتەوە ئەهێنێتەوە بۆ ئینسانەکان تاوان بۆیە ئەهێنێتەوە بۆ ئینسانەکان بۆی کە ئیسفادی لێ بکەن بەڵام ئەوە لێکێ لە بابەتەکانە باسیەوە کە ئینسانێت ئیستیغلالی ئەوەشان کردووە ئەنی ئینسانێت هات ئاگری بەکار هێنا بۆ زاڵ و مەسە سروشتا چەکی لە دروست کرد و بەرحاڵ بۆ ئەو بەکارهێنا کە زیان بە سروش دەگەنێ کە زووس بینی کە ئەم ئاگرە دزراوە پرۆمیتیەس بدوێتی ئیتر هینیات سزای ئەیات و لە ئەفسانی یۆنانیە سزادانەکان بە شێوازێکی زۆر قورس بووە وەکو چۆن بڵێ شتێکی سایکل بووە ئەوە سزایەکی زۆر خراپە بۆ ئینسان ینی بۆ چوو گوڵی سزایەکی خراپە کە تۆ سایکل بێت بۆ نمونە سیسفسمان هەیە ئەوەی کە هات تۆپەکی بە پشتەوەیە تۆپەکە هەموو جەرێ باتە سەرە و کە برێ سەرەوە ڕێکێتەوە بخوارەوە پرۆمیتیەسیش سزایەکی لەو شێوازەیە کە بەستیەوە بە وەزە ماونتنێکە ینی شاخێکە بە بەستیۆ و هەموو ڕۆژێک ئەم هەڵۆی نارد جگەری خوارد کە جگەری ئەخوارد دروسە بوویۆ ئەی خواردۆ دروسە بوویۆ کەواتە لەمەوە هێشتەکە تابان ئێستا گەر با دەستێکیشی لێ بین بڕات سەر هینەکە ڤیدۆکە ئەمە دەستێکی لێین و ئەڕات سەر ڤیدۆکە God of war, you live. I no longer walk with the gods. Who has placed you in this torment? Zeus. My only crime
was helping mankind. When I took the fires of Olympus to the mortals, Zeus considered it a betrayal. As punishment, he made me mortal and condemned me to be savagely consumed every day by this cursed bird. And then, with the fall of night, I am healed. How long have I been here? How long have I suffered this curse? I truly do not know. Please, Ghost of Sparta, release me from my torment! I must burn in the fires of Olympus. It is the only way. Kill me, Kratos, kill me. Must burn in the fires of Olympus. It is the only way. I must burn in the fires of Olympus. It is the only way. Freed Prometheus from the torment of the gods. His flesh has tainted the fires of Olympus and embodied it with the power of the Titans. These ashes will give you great strength, Kratos. Take them within you and use this strength to defeat your enemies. Let the rage of the Titans fuel your blades, Kratos. اترو بو بيتي ولا فيديو كاسة تانكر اتاقر دقت جبن كريتوز لا رزقاركات بس خوي يوزم لا يعني لجريك ميثولوجيا هيركليز رزقاركا هيركليز يعني شكو كريتوز يعني كاركتير دروس كراوا بالحال اینجا اگر دقتش بن آنی کارکان کردووە لە دوای ئەوەیە ئەوە من خۆم حەزم کرد هەر ئەو پارتێژی تێ بکە ئاگرەکە بەکارێنێ ئارسیڤڵسەکە ئەگەر دقت بن ئالەو شوێنە کەیتر سیفەتی ئاگرەکە بۆ کریتۆزیەت ئیتر ها گەر دقت بێت سێکە چنوە نەشتەکان تێگەیت هەتا ئەگەر یوتەن لە دایلۆگە گردووە دایلۆگەکە پرومیتیس ئەڵێ I did this for mankind من لەبەر خاتری mankind ئەم شتم کرد طبعا ئەم پرومیتیسە لە هەنشونە ئەڵێن زانی بێتی کە ئەگەر ئەم ئاگرە بتزێ ئەنی زووس ئاوای لێکا و عەزابی ئەیات وە لە هەمان کاتیشا ئەشی زانی کە ڕزگارەکرێت کەوا دوو چۆن بڵێ ئەم قوربانی بۆ ئینسانیەتە چکە ئینسانی زۆر خۆشەویست ئیتر بەر حاڵە دوایکە هێرکلیس ڕزگارێکات و نازانمەوە بەس لێرە وزام کریتۆس ئەیکوژێت ئەی چۆن بڵێ ڕزگارێکات لەو ئازار و ئەمرێت بەر حەوا بەواز لەو بین بینوسەر مۆزۆکە ئاگەر دیقەت بێ ئەڵێ the mythological image of the liver regeneration is the regrowth of the liver of Prometheus which was eaten every day by an eagle sent by Zeus as a punishment for stealing the secret of fire. نهێنی ئاگری برد و لە شەویشە overnight لە شەوە جگەی دروسە بووە. The reality, although less dramatic, لە ڕاستی ئەمە زۆر ئاوا دراماتیک نیشتەکەکەوە باسمان کرد بس still quite impressive. ئەین جوان لیڤەر جوان دروسە بێتون. Regeneration liver occurs by two major mechanisms. يا أوتا proliferation of the remain hepatocyte كوميتوسا and
repopulation from the progenitor cell كهو adult stem cell which mechanism plays the dominant role is dependent on the nature of the injury يعني كاميان زاد رزالة جوري يكم يا جوري دون ببي injury شونكيا باش يكم بابسي proliferation game proliferation of hepatocytes following partial hepatectomy in humans resection up to 19% of liver can be corrected by proliferation of residual hepatocyte يعني تو اگر صد بشت هبه لليفر نود بشي ببرا او ده بشي منتو حال هم يدرو سكاتو. This classic model of tissue regeneration has been used experimentally to study the initiation and control of the process. اسباسي بروسكو بكات شون دس بكات شوني كوتاي بيت. طبعا بروسكا بس بروسيس رؤيا يكمل بتري برايمين فيز اما برايمين فيز بيت اما خاليك ستيج يكا ستيج دو سيل بروليفريشن ستيج سي termination priming هاشتك كبيرة priming يا primer واتا دسبيك termination كتابي عن priming چيا طبعا تو به liver histology تخوانده به لليver histology تو sinusoid هيا كابفارسلت هيا space of deceit هيا hepatocyte هيا أولا خواجش سباسي canals of hearing again أبتو رسمي histology لبركرد بيت باش لا ساينفدا كيما كاب فارسلمان هي سرت دسبيشي انجري بو دسبيكات كاب فارسل كرز الماكروفاج ليفرا انترلوكين شش دريات كانترلوكين شش دريات ام انترلوكين ششيات واكالم هيباتوستانا برايمينغ يعني شي دسبيك لجي 0 ان خاتو جي 1 فيس يعني ان خاتو سيل سايكل چوكا جي 0 لدري سيل سايكل كخستو جي 1 اتراتو بو سيل سايكل جي 1 جي 2 اس فيز دوياوكا مايتوسيس كتشو جي 1 فيز چوني بم سايكلاني اروات جي 2 اس فيزو مانيا بي سي بسيجنالو ب اوانن كبروموتري سيل سايكلان اتلريا دا جي 1 فيزا كلا برايمينغ رابو سيل بروليفريشن بارمتي growth factor و growth factor receptor مثلا قلنا epidermal growth factor هي transforming growth factor alpha وهي epidermal growth factor receptor انوسن والسيل proliferation سبيكات يان hepatocyte growth factor بميت يعني mesenchymal epithelial transition ام receptor ابسرت كريسيتوري اميه proliferation بردامه دوكا ك proliferation repopulation رويا اميرا بيريش بنسد termination كوتاي بيت اذا خوش ربي خينتو همي باسين تيجيت باش hepatocyte proliferation in the regenerating liver is triggered by the combined action of cytokine polypeptide growth factor. The process occurs in a distinct stage. The stage in the first capillary priming phase, the speaker, cytokines وكو interleukin 6 produced mainly by the Kupffer cell act on hepatocyte to make the parenchymal cells competent وعن ليكات to inhibit ability inhibit receive and respond to growth factor signals. In the second لدوما capillary growth factor phase باشيا cell proliferation كشمانية هردوناو كشمانية بلي growth factor phase ويا cell proliferation growth factor زوكو hepatocyte growth factor legal transforming growth factor alpha produced by many cell type لو منطقية act on the primate hepatocyte to stimulate the metabolism and entry of the cell into the cell cycle. Because hepatocytes are quiescent cell, it takes them several hours to enter the cell cycle. كان ساعات كانوا يتاقوا بسنة cell cycle وا لجيو 0 أسنة جي 1 وا إنجا أسنة S phase وا كسynthesis phase هيدين replication. In general, almost all hepatocytes replicate during liver regeneration after partial hepatectomy. Full na كتو full يعني هيز نامينتو أبي لا يشي ليبرتو. During the phase of hepatocyte replication, numerous genes are activated. These include genes encoding transcription factors, cell cycle regulators, regulators of energy metabolism, and others. بكورتيجي أنيك جماعتي cycling و cycling dependent kinase و نازلم regulator كانوا أو مشتكيات إيش برحال. The way of hepatocyte proliferation is followed by the replication of non-parenchymal cells. تو بس خاني hepatocyte دروز نبي. لقل أوشا أبي بيكات كاين تريجر لو بشاد دروز بيت. وكوشي Kupffer cell, endothelial cell, stellate cell. كمان هنا دروز بو regeneration رويا و non-parenchymal cell دروز بو. In the final termination phase, hepatocyte return to the quiescence. أجنب حالة سرطة. بلام nature stop signal is poorly understood.
نازانرێت چۆن ئەم خانانە لە جیوەنەوە هەست تۆ لە جیزیرەوە چونە جیوەنەوە چۆن لە سێڵ سایکلەوە ناڵێن جیوەنێنەوە لە سێ سایکلەوە چۆنێنەوە بۆ جیزیرۆ ئەوان نازانرێت بەڵام ئەنتی پرۆلیفرێتیڤ سایتۆکاین وەکو ترانسفۆرمینگ گرۆث فاکتۆر بێتا are likely involved وەکو نمونە ئەڵێن ئەگەری هەیە ئەوانە ڕوویابێت ئەدرەوە تێکەش لیوکە چۆنجۆنی بە مایتۆسیس ڕوایات What about liver regeneration from the progenitor cell in situations where the proliferative capacity of the hepatocyte is impaired? بۆچی proliferative capacity hepatocyte تێک چووە وەکو chronic liver injury or inflammation لەم کاتێتەوە خانەکەت responsive نییە بۆ growth factor ئیش ناکات لەم حاڵتەیە progenitor cells in the liver contribute to the repopulations لێرە نمونەی ئەکسپێرمنتی ئەنیمەڵ هێنێتەوە کە ئەڵێ لە جەماعەتی ڕۆدنتەکانە ڕۆدنت ئێستا من نووسیمە کەروێشک و مشک و سمۆرە ڕۆدنت ئەو جەماعەتە لە ئەنی ئاژەڵ کە شێوازی جۆیان ینی شەویلگەیان لەگەڵ دانا شێوازێکی سەیری هەیە وەکو چۆن شێوازێک سەیری هەیە کەروێش شڵی چۆنی هەیە دوو دانی سەر و ئینسایزری سەر و خواروی هەیە بە هەمان شێواز مشکیش بە هەمان شێواز سمۆرەش ئەنی ئەوانەی کە دوو دانیان لەسەر و خوارەوە هەیە ئینسایزەر ئەوان جەماعەتی ڕۆدێنتان پێوترێت هەر لە خۆشمەکانی هەنی کەسەیە دوو دانی پێشەوەی گەورەیە پێڵەندان کەروێشکی باشەوە لە من لەگەڵ ئەو ناوناتۆرۆشتانی بەڵام هەر بەس بۆ تێگەشتن وتم نەک لە ڕوویەوەی نام خۆم زۆر دژی ئەو ناوناتۆرۆشتانم خۆم حەزم لێی نییە بەس بوو کە تێبگەن باش لە ڕۆدێنتەکانە these progenitor cells have been called oval cell ناونراوە ئەو جەماعەتی stem cellana oval cell لەبەر نیوکلایەکە for the shape of the nuclei some of these progenitor cells reside in specialized niche called canals of hearing ئەم خانانیتیایە خۆی canal of hearing لە لیڤەرە هەر هەیە کاتێک کە canaliculi connect with larger bile duct ڕاستیەسە حالە نازم چۆن ئەو شتە بێنمە پێچەی خۆم چۆن بیهێنە مێشکانەوە بەس خۆتان سەرجێک بۆ canal of hearing بکەن یەکسەر ڕێڕەوی بایل ئەزان چۆنیە bile canaliculi connect to the larger bile duct. The signals that drive proliferation of the progenitor cells and their differentiation into mature hepatocyte are topic of investigation. يعني إذا حاليا proliferation كده قاشين بس stem cell كان شو نكونه إيش أوان جاري موضوع investigation. Literally restoration of normal tissue structure can occur only if the residual tissue is structurally intact. أم قصة زوجرنجا restoration رؤيا as long as لڕووی پێکاتەیەوە یەکی گرتوێتەوە ئەگەر یەکی نەگرتوێتەوە ئەو کاتە ناتوانێت مەسەڵەن بۆ تۆ لیڤەرت هەیە بم شێوازە ئەو بزانم لیڤەر شقڵێکی ئاوای هەیە ئەگەر تۆ لێرە تۆ ئەبسەسێکت هەبێ تۆ لێرە تۆ دیفێکتێک کونێکت هەیە ئەو بەشە هەر بە سکارینگ پڕەبێتەوە بۆشاییەکە بەسکاریم ئەو مەسەڵەن بۆنە لێنشونە بۆنە گەچکاری و لەبغ و ئەوانە ئەکرێ ڕەنگە شوێنێک جوان بلۆکە نەیگرێ ئەترا ها بەخۆت هەر بە شتێ پڕێگەیتەوە بەچی من توێشتێ ئەو ئەگەر واتی و گەنم بە شێوازێک ڕەنگەوانی کە چوون بەکرێکاریە چون خۆشم زۆر لە کرێکاریشون نازانم ئەگەر نمونونەکەم تاوا بوو بڵێن تاواگە تاویش نەم خۆتان تێ بگەن بە ها شوێنێک بلۆشێکی نێگیتایە بلۆ ینی دیفێکتێکی تایە دیفێکتێک تاو نییە خۆت بەچی من تۆ پڕێگەیتەوە ئەو بەچی من تۆکە پڕێگێتەوە ها بەسپاڵی پێوانیت ئەوە وەکو کۆنێکتیش و سکارینگ تێ بکە as after partial surgical resection by contrast if tissue is damaged by infection or inflammation regeneration is incomplete and accompanied by scarring بوننا extensive destruction of liver with collapse of the reticulin framework framework كتكجت أو بيكهاتي كبيوسة وكو بويك خانكان لسري دروس بنوا بايكا نماوا as occurs in liver abscess leads to scar formation even though the remaining liver cells have the capacity to regenerate يعني خانكان توانان هي حزيان ليه كدروس بنو بەڵام چی بکەین سترکچەرەکە بە شێوازێک وای لێ هاتووکە دیفێکتێکت هەیە ناتوانی خانەکان لێوە دروستکەیتەوە ناچاری هەر بە کۆلاژین پڕێکێتەوە کی کۆنسپت بە خۆتان مەڵاڵنەک بە خۆتان بخوێنەوە tissues are classified as labile stable permanent according to the proliferative capacity of their cells continuously dividing tissue contains stem cells that differentiate to replenish lost cells and maintain tissue homeostasis
cell proliferation is controlled by cell cycle and stimulated by growth factors and interaction of cells with the exosomatics يعني بشه بإنتجرن باشا. Regeneration of liver is a classic example of repair by regeneration. It is triggered by cytokines and growth factors produced in response to loss of liver mass and inflammation. In different situations, liver regeneration may occur by proliferation of surviving hepatocyte or a clear repopulation from progenitor cell. and بيتي لبارتي كم هاشنا تقريبا 40 دقيقة تكام بيتشو بلام توزك أو سرتايا لريا بيويز بويك إيه ولا أم توزي ترتيب بجن يا لم توزي جيجر تيبجن موضوع استمثال معنا ببيرم هنا توزي جسر أو ميثولوجي روشتين هي درم بو تيجشتن بو بيتو هاشنا توزي كاتيبرت بس قطعا حستاني نبو أزم لإنكاتياتي سكشني فيديو كيا أتوم بيبرنن شو هنا كيا رنجاتينا قاعد يابون ياركينا كدبت برحال هي درم تيجشت من هوليم درس كان بشازبت تلب حزي لبت بتعقدن بت هم المكان فيه بت هم شتي تفوزانم ليش تنصايبت تا باریدم خاطر نگل